سنجێک خۆڵ خەزنەی ماڵم سنجێک خۆڵی نیشتیمانە عەیامێکە لەسەر دەستی ئەو دەخوێن دەچمەکنی گوێ لە ترپەی دڵی دەگرم دوگمەکانی دەمی دیرۆک دەترازێنم بۆنی کەزی حەوا دەکەم جێپەی ئادەم دەشۆپێنم ئەمڕۆ بۆنم کرد و گوتم دەزانم تۆ ئازیزەکەم چ دایکێکی مەهرەبانی ئاگام لێ ئەوەی هیچ کەس پێی پێنابا تۆ دەیزانی بەڵام چ بکەم جار ناجارێ بانی سەر دڵۆ پەدەکا پرسیار تک تک دێنە خوارێ ئەرێ بشێ کە دەمرین و دەمان نێژن گشتمان وەک یەک بلاوێنی لە هەناوتا ئاخر ئەوەی ڕۆژێ 100 جار سوژن دەکا بە گلێنەی خۆرە تاوتە دەتخاتە بنزی ناکاران هەڵدەمیزێ بە ئاگر و هەوا و ئاوتە چۆن یەکسانە بەو ئاشقەی دەستەملانی مەرگ دەبێ لە پێنا